دایە ماندوو نەبی. ئەمانەتێ خوای بی. کاتی هەڵبژاردنەیە بانگەشە لە شاری گەرمە لێرە بانگەشە نابینین چۆنەوە لە گوندی؟ ئاخر ڕەبی دەرگەت خەراب بزنێ کوڕە لێرە کەسی نییە کەس چ واشتی نیە واشتی نییە ئێرە لەبێ واشتە ئەوە ئیزە بزانە لە لە شاری ئێستا بانگەشە زۆرە بەس لێرە هیچ پۆستەر و فلێکس هەڵنەواسرایە هیچ لێ نییە کەس نارێ ئەرێ ئێرە هێری نییە ئەو گوندانە ئەو گوندانە بەستەری. بۆ خۆت بڕیاری ئەوەت داوە بەشداری هەڵبژاردن بکەی؟ ئەرێ وەلا. بەشداریەکەی؟ ئەرێ وەلا بەشدار ئەگە من نەشکەم پیاو مەکا چیز مەکا. ئەو لایەنەی دەنگی پێدەی و کاندید دەنگی پێدەی چ داواکاریەکت لێ هەیە چ پێویستە بۆ ئێوە بۆ گوندەکەتان نەکرابێ؟ وەلاهی ئەوەم پێویستە بە من بی ئێرەن لۆ چاپ بکەن. ئەوەم پێویستە. ڕێگا باشە چۆنە لە لە شاری بانگەشەی هەڵبژاردنێ گەرمە لێرە بانگەشە نییە؟ جا لێرە بانگەکەی چ هەبی کەسی لێ نییە سێ مارین قەت لەو سێ مارا شواکە بی ئەو سێ ماری دەنگی خۆدەن.